حزني من يا حزني تو أشكالتا آخر نفس بوز ذكاتي حزني من يا حسني تو ناقا بكس جانا كان فرموت وقتي مردنت حاضر دبم والخوشي هاتنت دمرم دسا إنصافة بس بنراني برزو خوشويستم كاتو همو كاتكتان باش خون بخوش حالة زانم لبرنامه كينوي شبنگ دا هات مودي داتان بوقسك باس کردن لباري بابتي كي ديكي أدبية وا وكمي ما قفتو گومان لقل او شاعر و نوسر و چیرۆك نووس و هونەرمەند و کەسە دیارانەیە کە لە بواری ئەدەب و هونەرە لە کۆمەڵگای کوردیات دیارن و لە هەمان کاتا ومێدێکیان هەیە بۆ داهاتوو بتوانن نەوەی داهاتوو سوود لەو قەڵەمە ڕەنگین و هونەرە جوانە وەرگرن کە ئەوانەیانەوێ لە ئێستا و لە داهاتووە بۆ کۆمەڵگای کوردی سوودی لێوەربگیرێت ئێمە بەخۆشحاڵیەوە لە زنجیرە بەرنامەیەکدا گفتوگۆمان لەبارەی هەموو ئەو بابەتانەوە کرد کە وەکو ڕەخنا و لە هەمان کاتە وەکو دەقی ئەدەبی و چلا بابەتی ناوخۆیی و لە دەرەوە ئێمە چۆن بتوانین ئەدەبیەتی ئێمە بەرەو پێشەوە بڕوا بەڵام لێرەدا لێرە و لەوێ گفتوگۆیەک یاخوت بابەتێک هەیە جێگەی باسە ئەویشەوەیە دەڵێن لە کاتێکە کە قۆناغێکی دیکەی ئەدەبیات لە دوای شاعیری گەورەی کورد گۆرانەوە هاتۆتە گۆڕێ ئێستا و لە ئەم کاتەدا کەسانێک هەیە دەچنەوە بابەتی نووسینەوەی دیسان دەقی کلاسیکیەوە واتە ئەو دەقانەی کە لەسەر یاسا و ڕێساکانی کلاسیکی ڕۆیشتوون ئێمە لەم بەرنامەیەدا بە خۆشحاڵیەوە سێ میوانی ئەزیزم هەیە گفتوگۆیان لەبارەوە دەکەم بۆ ئەم بابەتە سەرەتای بابەتەکەشم با ئەو پرسیارە بێت وەکو تەوەر کە ئایا لەم سەردەمی مۆدێرنەدا ئێمە بۆچی گرنگە بگەڕێنەوە بۆ ئەوەی شاعرە کلاسیەکانمان بخوێنینەوە و دیسان وەکو ئەوان بنووسینەوە گرنگی ئەم بابەتە لە چیدایە بە خۆشحاڵیەوە بۆ ئەم بەرنامەیە هەر یەک لە بەڕێزان نەبەس پێنجێنی شاعیر کە یەکێکە لەو کەسانەی دیارە ئێستا قەڵەمەکەی و خەڵکێکەیە بە تایبەتی خوێندنەوەی هەیە بۆ تێکستەکانی بە خۆشحاڵیەوە لەگەڵمانە زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوون هەروەها خات و نەسرین تەنیا ئەویژێکی دیکەیە کە خۆشحاڵم چەندین بەرنامەیە تاکو ئێستا کەس نەهاتووە لە ڕەگەزی مێ وەکو شاعیر وەکو نووسەر خۆشبەختانە یەکێک لەو کەسانە کە لەگەڵ مایە جورئەتی وەکو توانایەکی زۆر باشیە بۆ قسەکردن لە بارەی بابەتەکەەوە لە هەمان کاتا دەقا کلاسیکەکانەوە هاوکات دێنشین قەرەداخی کە یەکێکی دیکەی لەو کەسانی ئێستا بمانەوە نەمانەوە لە ناو تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک و لە هەمان کاتا لە کۆڕ و کۆبوونە ئەدەبیەکانە خەڵکیانێک یەکە بە دواداچوونی بۆکەن یەکێکە لەو کەسانی کە هەم قسەی هەیە و لە هەمان کاتا هەم بابەتەکانیشی جۆرە لە جۆرەکان ورتی پێوە دیارە پێم خۆشە لە ئەم بەرنامەدا گفتوگوۆیەکی ورتر بکەم لەم بابەتەوە بە ئەو بابەتی کە وەکو تەوەر دەستنیشانم کرد درێژە بە گفتوگۆکەم بم خۆشحاڵم بە ئامادەبوونی بەڕستان کاگنە بەس زۆر زۆر خۆشحاڵ بووم بە ئامادەبوونی بەڕستی لە بەرنامەکە پێم خۆشە لەو بابەتەوە دەست پێ بکەم ئێمە لە سەردەمێکدا دوجار خەڵکی پێیان وایە وە خوێندنەوەکان و لە جیهاندا وا ئابینرێت کە ئێمە سەردەمێکە سەردەمێکی تازەبوونەوەی هەموو شتێکەوە نوێگەریەوە لە سەردەمێکی مۆدێرنایم ئێمە گەڕانەوەی شاعیرێکی وەکو بەڕێزێ بۆ نووسینەوەی دەقی کلاسیک ئەگەر بە قسەیەکی ئابەشێوەیەکی ئاب حکمەتی ئەم بابەتە لە چیایە بۆچی ئەگەڕێتەوە بۆ سەر بابەتی نووسینەوەی دەقی کلاسیک خۆش مامۆسای گیان تەبەن ئەمە پرسیارێکە زۆر لە ناوەندەکە موجهە زۆر قسە و باس هەڵەگرێت پێم وایە ئەبێ نەگەم بەرنامە سەدان بەرنامەی لەبارەوە پێشکەش بکرێت زۆر کەسێک ئەم پرسیارە لە ئێمە ئەکا ئەو کەسانی کە لە ئێستایا دەست بۆ شیعری کلاسیک ئەبەن ئەڵێ سەردەمەکەی تێپەڕیوە بەڵێ ئیتر بەز نییە ئەم جۆرە لە شعر بەڵام من پێم وایە شعری کلاسیک وەکو چوارچێوە یاساییەکە هەتا وەکو ئێستایش لە برەوایە لە پێشکەوتنایە بەڵام بەداخەوە ئەوەی کە ئەم پرسیاری تۆخ کردوتەوە ئەوەی لە ناوەندەکە پرسیارەکەی بەردەوام تکراری ئەکاتەوە ئەو وێنە و سوورە دووبارانەیە کە لە شعری کلاسیکە لە ئێستایە بەرگوێمانەکەی یا بەچاو ئەیخوێنینەوە باش یعنی هەتا وەکو کەی ئێمە بڵین قوسی ئەبرۆ هەتاوکو کەی بڵین تیری برژەنگ هەتاوکو کەی بڵین زاری وەکو خونچە ڕووی وەکو مانگ هەتاوکو کەی ئەم وێنانە دووبارە بکەینەوە ئیتر ئەمانە بەز نییە بێگومان بەسە
زۆرێک لە شاعیرانی کلاسیک ئەمێنانیان لە شعرەکانیانە بەرجەستە کردووە. ئەوەی کە پێویستە لە ئێستا ئەووا لە ئێمەی شاعیر بکات بنووسین لە مەجای شعری کلاسیکا و وەکو چوارچێوە یاسایەکەی شعری کلاسیک بیپارێزین. بەڵام وەکو وێنەی تازە بخینە ناو ناوەندەکەەوە بخێنە ناو نووسین و مەجای شعری کلاسیکەوە. ئەمە بابەتێکە پێویستە شاعیرانی کلاسیک بەجددی ئاوڕی لێبنەوە. چونکە بە تاکید ئەگەر من هەتاوەکو ئێستی ژوێنە کۆنەکانی نالی و مەحوی و سالم و کوردی و ئەمانە دووبارە بکەمەوە، خوێنەر پێویستی بە من نییە. خوێنەر ژمارەیەکی زۆر لە دیوانی شاعیرانی لایە. دەک پێیان وایە ئەم کەسانێکی ئێستا دەقی کلاسیکە نووسن لە ئاستی ئەدەبی شاعیرانی کلاسیک کەمەکەنەوە بەڕاستی. ئەمە پرسیارە لەکووە دروستە. ئەمەش هەروایە یعنی هەر کام لەو پرسیارانە بەجددی ئەسلێکی هەیە لە ڕاستی. زۆرێ بەداخەوە لەو شاعیرانی کە دەست ئەبن بۆ نووسینی شعری کلاسیک شتێکی تازەیان پێ نییە بۆ خوێنەر. ئەبێ ئێمە دروستە ئەم پرسیارش ڕخنەیەش دروست بەڵێ ڕخنەیەەکە ئەبێ بە جدی وەربگیرێ ئەبێ ئاوڕی لێ بدرێتەوە. ئێمەی شاعیر ئەبێ بەرهەمی تازەمان پێبێت بۆ خوێنەری خۆمان. چونکە خوێنەر لەم زەمەە ئەژی لە زەمەنی ڕابردووا ناژی زەمەنی ڕابردوو وەزیفەی خۆیان بەجێ هێنا ئەرکی خۆیان بەجێ هێنا. یعنی من زۆر جار ئەم نمونم هێناوەتەوە لە بابەتێکی لێکۆڵینەوەیکی ئەدەبی شا باسم کردووە کاتێک کە گۆرانە لێ ئێوارێەوە هەڵگرە سا گۆزەی تازە ڕێکانی قوبان منتەزیری جیلوەی نازە. ئەمە لێرەیە گۆران هاتووە وێنەی شۆخ و شنگێک وێنەی کچێکی جوانی لادێیی، بە گۆزەیەکی تازەکە هەمیشاگە تۆ تەماشا بکەیت لە ڕووی سایکۆلۆژیۆ لە ڕووی دەرونیە ئەو کەسی کەشتێکی تازەی پێ ئەبێت بۆ نە دەستێت جل لە بەرەکسیارەیەکی تازە یا بۆ ئافرەتان گۆزەیەکی تازە مایی مەکر و ناز و خۆ پێوە نواندنە. کچێک لە لادەیە شۆخ و شنگە گۆزەیەکی پێ بووە بەرەوکانی ڕۆیشتووە دەمە و ئێوارە بۆ زەردەپەڕ بووە. گەنجانی لادێ سەرسان بوون بە لەنجەولاری ئەم کچە. ئەمە وێنەیە کە بۆ سەردەمی خۆی زۆر برەوی هەیە. بەڵام کەسێک کە لە ساڵی 2000 لەدایک بووە یا لە ناوەڕاستی نەوەدەکانە لەدایک بۆ دیوانێکی پێویستی بەوەیە بۆ نمونە جارێکی تۆ ترتۆ بێنی کافی و ڕێستۆرانتەکان بێنی بەڵام بۆ لە قاڵەبی کلاسیکە. چوارچەوە یاسایەکە چوارچەوە یاسایەکە بەسەر نەچووە چوارچەوە یاسایی شعرەکە. چونکە ئەم شعرە هەتاوەکو ئێستا ڕۆحێتێکی تایە ئەم شعرە هەتاوەکو ئێستا بەڕاستی چێژێکی تایە تۆ تەماشا حتا ئەو گۆرانیانەی کە ئەمڕۆ بەرگوێمانەکەون. ئەوەی کە لە مەجای شعری کلاسیکا گۆرانیەکە هێنێتە بەرهەم تۆ تەماشای کە چ تام و چێژێکی لە ڕووی ڕۆحیەوە هەستەکەی تاکی کورد دەست و پەنجەی لەگەڵ ئەمەیان نەرم کردووە. غەریب نییە نامۆنیە بە تاکی کورد. بۆیە هەتاوکو ئێستش لە برەوە. چوارچێوە یاسایەکە پێویستە ڕێزی لێ بگیرێ، پێویستە هەبێت بەڵام بە فۆرمێکی تازەی شعری بە وێنەیەکی تازەی شعری بە پەیامێکی تازەی شعری ئینجا تۆ ئەتوانی بڵێ داهێنانم کرد. ئەگەر وا نەکەی ئەو کاتە تۆ لە ڕابردووا ئەژیت، ئەو کاتە تۆ هەر لە سەردەمی نالی و ئەوانە جامد بووی، تووشی جمودیت بووی، چەقە بەستووە، ناتوانانی گۆڕانکاری بکەیت. ئەبێ ئێمە جارێکی تر بگەڕێنەوە بۆ ئەو چوارچێوە یاسایە کە بڕاستی ئەتوانە بڵم شکۆی شعری پاراستووە، قورسەتی شعری پاراستووە. چونکە ئەگەر لەمەوە عەفوم کە ئەگەر لەمەوە ئێمە بین چاویکیش بگێڕینەوە بۆ بە شعری غەیری کلاسیکا، ئەوەندە کایە و فەزاکە ئاسان کراوە بۆ تاکی نووسەر هەموو کەسێ دەست و پەنجەی قەڵم بگرێت دەسەکە بە نووسینی شعرێ. بەڵام کە وت چوارچێوەیەکی یاسایی هەیە ماوەسا بێسون لە بیرمان نەچێت. هەموو بێیاسایی یەک شیرینە لای ئینسان. هەنێستا من سیارەیەکم پێ بڕۆم بۆ ماڵەوە لە جااتیەوەی ئەو ڕێگە دوور و درێژەوە بە ئەو فولکە و یوتێر نوشتانە بە شێوەیەکی یاسایی ئەمە قورسە بەڕاستی. بەڵام ئەگەر بێت و بە شێوەیەکی نایاسایی بڕۆم ئەمە هەر مێشکمی ئازای پێ خۆشحاڵێ ئەمە بکە. شاعیرانی لە ئێستا کە شعرەکە لە چوارچەوەی کلاسی کە لە قاڵب دراوە ناتوانن بینووسن بەڕاستی یەک خۆیان بم بابەت. ئەمەش ئەوە ناگەێنەکە ئمە لە شکۆی شعری ئازاد کەم نەخش. زۆر دەسەکانە خۆش بێ. خاتون نستنی خۆشحاڵم یەکێکی لەو کەسانێکە لە ڕگەزی مێ لەم بابەتە قسە هەیە و لەمان کە تا ئەشنووسی کاک نەبەست پێنجێنی ئاماژی بۆ کردکە شەرت نییە ئەم قندوسینە لە ئێستاە با لە شکۆی ئەدەبی قۆناغی کلاسیک و شاعیرە بەناوبانگەکانمان باشە. بەڵام دەستبردنەوەی بۆ خۆی جۆرێکی دیکەیە بە شێوەی دوو پرسیار ئاراستەی بەڕێستیگە. ئایا بۆ خۆیان ئەوان کەمتریان کە شتێکیان لێ جێماوە تۆ تەواویکەی لە کاتەکە ئێستا دەستبەریتەوە بۆ نووسینەوەی دقی کلاسیک یا خودوکو مامۆسا نەبەزەڵێ یاسا و قاڵ بوو
بابەتەکە یاسایەکەی بابڵێن شعری کلاسیکی هەر هەیە بەڵام ئێمەش کاری تێعاکەین بۆ جوانترکردن چ پێویستیەکە تۆ لەم سەردەما و 2020 تۆت گەڕێتەوە بۆ قۆناغی کلاسیک بەڵێ هەروەکە ماوەسانە بەس وتی شعری کلاسیک چوارچێوەیەەکە من ئەڵێم ستونی شارە من بە ستونی شاری دانم کە توانیت شعری کلاسیک بنووسی ئەتوانیت دەست بۆی بۆ شعرەکانی تریش من خۆم وا بۆی ئەچم و هەمیشێش کە دەستم بردووە بۆ شعری کلاسیک و شعری کلاسیک بنووسم وەکو ژنێ لە سەردەمانی پێشوە ژنمان نەبووە کە شعری کلاسیک بنووسێ ئێمە ئەبێ بین نوێگەریەکی تیا بکەین ئەبێ وشەی تازەی تیا بەکاربێنین وەکو ئیسە من کە ژنێک ئەنووسم ڕاستە ئازادترە مەسن بۆ پیاو زۆر زۆر ئاسانترە بە باڵای ژنێکا بڵێ بە جوانیەکانی ژنێکا بڵێ بەڵام بۆ ژن قورسترە کە بێت ئەو یاسانە لە بەرچاو بگرێت و بە جوانی ئەو دەقەدا بژێنێ باشە کەسانێک هەیە ڕوبڕووی ئەو ڕەخنەتانەکەنەوە بۆ نمونە ئەڵێن ئەمە کۆنە پەرست یان دواکەوتن بە ئێوە ئەوترێت باشە یاخود بەسەرچوونی ئەم بابەتە ئەمە وەڵامی ئێوە چیە بۆ جۆرە پرسیارێکی لەم شێوەیە من کە گوێم لە شارە بە یا شارە خوێنمەوە ئەو تام و چێژە کە لە شعری کلاسیکی بینم قەت لە شعری تراشخصی وایە هەم شخصیە هەم زۆر لە کەسانی کەژم بیستوە چێژ لەم شێوازە شعری ئێستاوەر نەگریت بگەڕێتەوە بۆ ئەو بابەتە من خۆم لە بابەتەکانی تریشە نووسم تەنیا شاری کلاسیک نانووسم من شاری هایکۆشم هەیە شاری ئازادیشم هەیە قەسیدەم هەیە پەخشانم هەیە بەڵام ئەو جۆرە کە چێژ لەو لە شعری کلاسیک ئەوینم کە یا گوێی لێ ئەگرم یا ئەی نووسم کە خۆم بۆ خۆمی ئەخوێنمەوە بەڕاستی چێژی لێوەرەگرم بە بەستمە بڵێم ئەگەر من پرسیار لەوە بکەم ئەو قۆناغی ئەدەبی کوردیمان بەسەر چووە ئێستا قبول نییە لە خوێندنەوەی ئاما لە ناو خەڵکە تۆ وەڵامە بۆ من چییە بێ بۆ ئەم پرسیارم من وەڵام ئەوەیە کە ئێماڵێن ئەبێ نوێگەریکەین ئەبێ ئەو شێعرانە پایدار بن ئەو کە ئەو کاتە ئەو شاعرانە شێعریان نووسیوە ڕاستە هەموو شتێکیان تەواو کردو هەموو شتێکیان نووسیوە بەڵام ئێمە ئەیکی ڕێچکەی ئەوان بگرێت بەڵام نسرخانڵی هەموو شتەکانیان وتووە کەواتوانێ بەس ئەبێ من نوێگەری تیا بکەین باشە مە بەستە بڵێ نوێگەری لە چیا لە ناوەڕۆکە لە وێنەیە لە قاڵبە لە چیا بڵێ قاڵب کە قاڵبە باشە قاڵبە لە وشا لە بڵێم چی لە زاراوەکان لە تابلوە لە خەیاڵە باش پێت وایە ئەو پەیامەی کە دەقی کلاسیکی گەێنێت دەقی مۆدرن و سەردەمەی گەێنێت شعری ئازاد و شعری مۆدرن ئەوانە دەست زۆر ئازادە تۆ ئەتوانی هەموو شتێکدار بژێر و هەتێ هەموو شتێک بنووسی ڕاستە ئەوی ژیاسای خۆی هەیە باشە بەڵام شعری کلاسی قورسترە زۆر باشە یەمۆلە زۆر سپاس کاک دێنشین قەرەداخی خۆشحاڵم پرسیارەکەی ڕوون بوو لە تەکمیلی هەیە بە تاواوکاری هەیە بۆ وەڵامی هاوڕیانە لە ڕاستیە شعری کلاسیک مۆرکێکی ڕۆژهەڵاتیە لەگەڵ ئەوە دایکی ئەدەبیاتی بواری شعرە ئەگەر دایک نامێنێ کۆرپەیتر ناخاتەوە یعنی تۆ شعری کلاسیک ئەگەر لابەری لە ناو کای ئەدەبی ئێستا هیچ زۆرە شعرێکتر لە دایک نابێ کۆمەڵە شتی تریش ئەمرێ لەگەڵیا هوەری گۆرانی وتن ئەمرێ لەگەڵیا چەنەها ئاواز ئەمرێ لەگەڵیا تۆ ئەگەر شعری کلاسیک لە ناو ئەدەبیاتی شعرا دەربێنە چەنەها نەشید و چەنها گۆرانی نامێنێ چەنەها ئاواز نامێنێ ئەمرێت زین وکردنەوە و لەدایکبوونی چەنەها ئاوازی تازەیە یعنی ممکن نییە قەت شعری کلاسیک نە کۆن بێت نە کاڵ بێتەوە نە لە ناو بچێت ئەو قسە و باسانە کاکرێت لەسەر لەسەر تێپەڕینی کاتی ئەو قۆناغا بۆچی ئەکرێت شوێنە و کەسانی مەسلەی ئەکەوێتە سەر نووسەرەکانی ئەم زەمەە نووسەرەکانی ئەم زەمەە لەبەرووی کە تەقلیدی ئەنووسنەوە لە بەرچاوی خەڵک وایە کە ئەمانە زیادەنیا دووبارە ئەنووسنەوە چونکە شاعری کلاسیک بە تایبەتی کلاسیک بە سێ قۆناغا ئەڕوا قۆناغێکی لاسایی کردنەوە کاتێک کە یەکێک بە هەری شعری ئەبێت
يان خليكي شعر نصينا كاريغري او ديوان او شاعراني لسرك اي خوينه توا اما قناغي كاريغريه باش قناغي دومي زياوازيك باصلانك بسر او بلان ايش على جرت تاثير امينته وناتواني غوران كاريبكا باش زوربي زوري نصراني شاعري كلاسيكي امسر دم لقناغي كم لقناغي دومان قناغي سيمي ابي امد قناغه تي برني حول با ابداعك على شعره غوران كاريبكا كيشي تازه دروسكا وینی تازه دروس که دستواجه بپی زمان و بپی زمانی ام زمان بنوسی چون که تو دائما شاعرانی کلاسیک دائما قناغ لپیش زمان ون تو اگر سیری نالیب که نزیک قرنیک لپیش زمانی باوی او کاتو بوا بلان باشترین شاعری ام زمان ناتوانی ده سال پیش که لم قناغی استا اما خویی چه که لگرفته کن باشا که دینشن بولمونا لدواری شاعرانی نالی و سالم و کردی و لدواتر قناقی که دیکه تا پیش رو بناوی پیانوتر کلاسیکی نوی بله باشا او کلاسیکی نوی امانه ایو بند بچی قناقی دیکه خوی کلاسیکی نوی لگل کلاسیکی کنه اما خوی کلاسیک بوشی کلاسیکه معنی کون یعنی اما باسی زاراوکه ناکی بله باسی او ادب اکین کن لاجر چطری کلا اوشی کلاسیکا نسران کلاسیکی کون که تو مقصد بیه اما چوارچیوی که قرستری هبو یا ساو رسکانی قرستر بو همی به تفعیل انسرا کومل یا ساو رزای تیابو وکو توریه تیابو وکو لفمو نشری تیابو وکو امشتانی تیابو ام شاعرانی که دوائی انو کلاسیکی نوی اما انه همو تیه پران تفعیلکان ان تیه پران کردی ان بکیشی برگه کیشی سلابیک باشا باش اسا اگرن یو اگرن بو بابتی تفعیل نه بسات تو اما تماشا کی فارس کومل کلاسیکی خویه عروزتی خویه عرب عروزتی خویه کوردیش کومل عروزتی خویه دان اسا سبب نمونه انجمن ادبی ل روشلات خریکن خریکی دانانی کومل عروزتی کوردین یعنی کورد نتویک زمان و پارایو میجوی زورلم دو زمانه دیرینترو بهسترہ کومل کاریګری روزګار او زمانی میژو ل بواری ادب کوردی دوه خصتو اجنا اگر تو بګری ته بو پیرشوتر ادبیات کی زور دولمنی هب او میژو شعری کوردی مورکی کوردی ل هر دو کین کونت زور باش اگر به کوردی ولام بیتو پیتوای لنا وروکو ل وینیا ایوا کل بک شوی کلاسیکی انوسن وینی وینو نا وروکی تازه تر لو قناغیکا نالی و سالم و دواتر کلاسیکی نوی پیاتی پاری و جوانتر هیا؟ خوی قناغی شعر اکیویت سر رفاهیتی زمن و گرانکاری زمان یعنی ایسا ام زمانی امرو ایسا ایم شعری پیانوسین لوانه 500 سال دوای ایسا بم کشی ایم شعری پیانوسین اوان نتوانن بینوسین چون ام شعری ایسا ایم پیانوسین 1000 سال لما و پیش یا 500 سال لما و پیش شاعران بم کشنه انوسی چون که زمان دائما بچن قرن گورانکاری بسرایه اسا او شاعران زمانی اوی سازینو کروانه لم کوردی اسلا اصلا تی ناگن لو شعری که او صاپیان نو سیوا اسا ناتوان پینوسین امج ناتوان به اوان بنوسین یعنی بو نمونه کی پچکول به میام اسا زیکی 800 لقی عروزی هيا کاکوک راوتوا 800 لقی عروزی تقریبا سلو دو دایکی بحر هيا باشا اما انا بپی زمان بپی ناوچا لسری انوسری اسا بو نمونه عروزیت خو اصلا زاده عربه بله باشا زمانی عربی یعنی زاده عربه بونو سین عروس خوشترین و باشترین و پراوترین زمانه هرچند اثر رأی که الان نه هی فارسه لصدکانی چوارم و پینجمی کوچیا رویدو شهید بلخی امان شعری کلاسیک هم پیانوسی و دوای کرد و عرب لی ورگرتوه نه بس اصل هی عربه زور باشه با مصا دوایی ما بولای برز بو هم بابتی میجوی که پرسیار میه ولی همان که تا برز شخصی بو چی بو بابتا انوسید بلان پیم خوش ایستا چین لای که اگنا بس بدقی که او شیوه بزانین اوی که گفتو گوی لباروه که اینچه چه تامو چه جه که هیا نه خزمت تامو مصا بس بوشو خبلین کشتنی امرو حبسی بی بو باخی دلم بادی خزان دوا نفسی بی هر لای او چاری دلکم گر هوسی بی بوشو خبلین
کشتنی امرو حبسی بی پیم بخشی دلی پر لوفا و سوزینیانیم کردم بفیدای گشتمنی تا فی جوانیم بو عشق و منچوم و اسف قدری نزانیم بو شوخ بلین کشتنی امرو حبسی بی او چاوی که غارت گری دین و دل داییم بو خلکی بسوز در حقی من قاتل داییم بو خواردنی خوینی جگرم می مل داییم بو شوخ بلین کشتنی امرو حبسی بی جاری لگلم لطفی نکر بچم حضوری لو باخی اوینی بچنم چپک چنوری درکم لدلم جان فراق و خمی دوری بو شوخ بلین کشتنی امرو حبسی بی چن خوش بو لگل تیشکی هتاو بچم سلاوی مسبم ببرامی عرقی چشنی گلاوی تربم لتماشای قدو هم پرچمی خاوی بو شوخ بلین کشتنی امرو حبسی بی بو شوخ بلین کشتنی امرو حبسی بی بو باخی دلم بادی خزان دوا نفسی بی هر لای او چاری دلکم گر حوسی بی بو شوخ بلین کشتنی امرو حبسی بی دست خوش کاغن بس پیم خوش رسر بابتا پرسیار بکم ام دقانه پیویستیان بوی خونری زور و ریاش دستیان ببری با خوندن و یا خود ابی فرهنگی که زمانوانی لگلا بید گرفتان نابید لوی که کاتی بو نمونه خلکانی که رنگ بوی بخوین تو احساسی او بیولی برامبر لیتی بگا بلام رنگ لیتی نگات بتاکید وای یکی لو گرفتانی شعری کلاسیک بداخوا اوی ابی دست بجیره یا نخبه لیتی بگاد زور کس امی و تو تیدی من که شعر انوسم ابی همو چینو تویجی که کاملگا لیم تی بگاد بلا من با پیت شوانه و عالم شعر ابي معرفه برهم بینید تو کاتک کتاب اخیت بازار و کس کتاب ک اخوانیت و ابي زمانی فهمو تیجیشتن و آستی روشن بیری کس ک لپیش کتاب ک بودوای کتاب ک اتوماتیکیان گرابید من اگر بیتو بزمانی کی ساده و ساکاری معذرت می بازاری بنوسم خوانر چه معرفه ل من فیر بید يعني الشعر اگر معرفه برهم نهینه شعر نیه ام شعر کمن اینوسم پیوسته لسرخوینر بدوا بدوا داتچونی هبه بوی استی روشن بیری و مودای بیر کدنوی فراوان بیت ناکری لشونی خویا بوسه او کو الی کوردواری بو کو هلکی کی پاکرا بی خیت بردس یبل فرمو زور او ترید ابی شاعران بین استی خوینر یان یا خوینران بیت استی شاعران ابی خوینر پلکیش کی بولای خود معذرت می او کو خود پسندی نالم که ایم است یک مان برز خو نر نخیر بلان دواجار هر کس انوسید لبواری میجو انوسید لبواری ادبی او کو رمان او شعر او چیروک او هر بواری کی ترا انوسید مفروضه معرفه ببخشیته و یعنی تو تماشا نالیبکا دیوانکی لبرگ او بو برگ خو نر او محوی کردی هر کامل شاعرانه مفروضه توی خو نر معرفه کد ورگت به زانیاری کد ورگت به کات کنالی الی هر چنده ک عمری خضر و جام جمد بو چونکه عمل زوره چ عمری کی کمد بو ای جامع دنیا و قیامت بخیالات او روزه ک مردین او دبو نا امد بو تو ک اما خوانی تول جام جم چیا عمری خضر چیا تو خوانی ابه دو اما بچیت خو شاعر ک نه به زمانه کی ساده پیر بلا هر چنده ک تو واج یاد که ایتر نمرید نه اوله هر چند که عمری خضرو جامی جمد بو جامی جم او جامه پیاله لکه که خسرو سیری کردو که قبادیا که خسرو سیری کردو همو دنیای لیا و بینی و اهم معرفه کد زیا که درسته پیویست شاعران که انوسن همیشه لعاسته که بنوسن خوینر پلکیش که بولای خوی درسته دست خوش زور سپاس خاتون نسرین باب چنه لای دقیقی برزه دواتر پرسیار وکو هاوشوی کاغنه بس عفو تخواه اوی جامی جم جامی جم شیده اولی علق سکان ما گرفت اگنیا فرمو خازم جهری عشق امن ساقی و اتو خین خوری جرگم بپیک جهری عشق نوشی و ممرگم چه غوغایا لکاسی سرسرینم
لجستی به دلو سوز و برینم ورا گیان کش به میوانی شویتر لسوچی می کدا به یار و دلدار بکش گیانی ناز به ازن و بریار نماوا بایخی اشقم للایار سردانه لسر سنگی بلوریم بچرپا پید بلیم لاب قصوریم هویدا کم چپی دل با امانت نبو لای من درو فیل و خیانت وفای من بس جفا جینم جهنم قلی شیدام نبو ساتک ببیخم لچاوانی منا خوناو لگوره بما شوقم بلی تک تک اچوره دست کان خوش بید اگر پرسیاری زوره ها او شعری برز رای کشان بو بابته پرسیاری زور عطفیانه زور سوزداریانه حس با شتکه که اگر که خوانی تو دقیق کلاسیکی ما شخصی رای خواه من نازه اقی بابتی دیکم نیا لما پالو پیوانی بنا بابتا که اوی که خواه منه زور گواد لیه که تواو تواو دعزجی بدست او شتی با کبری که ویلی ناو دقیقا بله اما هسته که ادبیات با خوی ام روله هیا انسان برو ناسک بونه و بکات یا خود وکو من بسار نبازو تی برو هوشیار بردنوا هر دوکی هم برو هوشیار بردنوا هم بلای هستو سوزکانا اتفاقه کشه مامالا لگل ایسابون لگل سیا شاعینا مامالا اکم مالم هسته کم جیان زور خوشه بلا ما کهویت برک سیاسیه کهویت برک کسی کشتی که دی که بواری دی که هسته کم زور رگوایه که من زور جار شعرکان با کسی خوین و تو حالا بلا هسته کم عاشق بوم منش او احساسی تیابی رگوایه و مالینا که بروی نودم زور باشه ما مصاده نشینیم لای برزه سرطا با دقیقی لای برزی شو بخوینی نو بزنین چونه و چی پرسیاری اکمان لای درست کرد بیر خونی اکم پسیو من لعشق خالقی خواه خانقا ویرانکم نویجی فرض و قرزکانم شو لسر کیوانکم بو لقای تو گوشگیری سر سجادم لیلکم شو لعشقی شیونم دا گوزه یک لیوانکم چی خمو ایش و جخارا وار بارگو تیلکم سر بسر عالم ازانن هر امن دیوانکم وک هزانه دیم بدو تاناو لروتی دیلکم هم لريبو تو دنورم هم نگاي ريوانكم روز لذكر جاويدانا وك غزادن قيلكم شو لفكر الدسم قورانها ودمي زيوانكم بودي داري قد دخودا هر ونوزي سيلكم بير خونيكم ترشيوم بدبينم تاوانكم من لدوري نوري تو دا هزبني علي ويلكم تو كمجدي پاپري بي پزلتاي تاوانكم ای قزاوجی ای قزاجری وفاکت کو دا وایدل کیلکم وکتی وی تازه کوتو سرخوی شیوانکم من کلیوانم لا اشقت کو بکوی دوزیلکم کفر میلی تو بمیلی هیچ کس پیوانکم پرزو هر وینی خیالی تو ی بردی میلکم ای لشیرینی خیالت خوشویز میوانکم زور دست خوش ما مسا دو تبینی و کوی که برای شعر و هیه بگشتی یکی که انا ویه لهندی دقا و تایبتی وی تو براسی حزب بزیه کم یعنی هستا کم مشتی که سو خراف وضع که نه اما خوی ام شعره شعره که تواو عارفانه قول دیوانهیه مجمع بس من رون کردنو بایل باری رون کردنو که اما کسی که اگر خومم یا هر کسی که ایخوینه توا اما کسی که که تازه لهموشتی که دنیای پشیمانه گره و تول بوتی گشتن لدنیا و لواقع لواقعی که به حقیقت های بو هر دو دنیا گره و تو بگه بسرچاو که سرچاو مزدره که اوی بچه تا زیارتی مزدرگاه که لیره و خوی حاضر اکه بچه با سرگوری پیغمبر صلی اللہ علیه وسلم اگر اون یوجانه که فرض لسری آنشی که قرض بدم ری ول دشت ول کیوانی که، اما حتی کو تایی که خوبینی نبایی کجارک بیت آوات با آوات و جاری بیت خوی، حتی آخر که خوشتین میوانی خیالتی. بسیاری بو هر سیک لامباری و من رولی زمان با لیک بین ولیرا لکاتی که او تازگری که شیخ نوری شیخ صالح و گورانو دواتر کرده ل رانگا. جور لجورگان حاوله گبو اوی رزگار ادب من رزگار کرد لوش عربیانه براسی لوش فارسیانه دیسانه و گرانه و بو او بابتا
پێم خۆشە بێگومانێ وەش شتێکی دیکەتان هەیە بۆ ئەو بابەتە. بۆچی پێویستە ناچاریە ئەوە وشەی عەربی و فارسی و وشەی بێگانەی تیابێت یاخود لە چەند ڕوانگەیەکەوە ئەم بابەتە باز ئەەکەم سەبارەت بەو بەو شعرانەی کە وشەی بێگانەی تیا بەکار هاتووە چەند حاڵەتێکە. یەک شاعیرانی کلاسیکمان پەروەردەکراوی ناو حجرەکان بوون، من هەجەکانی خوێندن لەو سەردەما هەموو کتێبەکان یا فارسی بۆ یا عەربی بوو. ئەمەش حاڵەتێکی تەبیریەکە هەژمونی بەڵێ بەڵێ هەژمونی زمانی فارسی و عەربی بەسەر شاعیرانە بەڵێ زاڵ بووە بە شێوەیەکی ئاشکرا. نقطەیەکی تریش هەیە حاڵەتێکی تەبیعیە کە تۆ لە ئەوروپای شاوایە کە بەریەکەوتن لەگە وڵاتانی دراوسێتا کە غیری زمانی تۆن پەیوەندی کۆمەڵایەتی پەیوەندی فەرهەنگی پەیوەندی سیاسی تێکەڵیەکت هەیە، بێگومان تۆ هەندێ وشەی ئەوان یەتە ئۆتۆماتیکیەتە ناو فەرهەنگی زمانی تۆوە. شاعیران ئەمەش وکو هەر لە ناو میلەتی خۆمانە جگە لە شاعیران خەڵکیێکی تریش ئەم فەرهەنگە زاڵە بەسەریە. یعنی تەماشا وشەی کوردی کە حتا زمانی کوردی کە تەماشا زمانی فارسیکە پڕە لە وشەی عەرەبیە، ئەم حاڵەتێکی تەبیعیە. بەڵام بۆ شاعیران کاتێک ئەمەیان بەکارهێناوە دوو حاڵەت هەبووە. باش ئەو شاعیرانەی کە بە کلاسیک نووسیوانە لە مەجالی عەروزا نووسیوانە، عەروز مەجالێکی زۆر بەرتەسکە، شاعیر بە کەیفی خۆی ناتوانێت پەل بهاوێت و شە بەکار بهێنێ. تۆ کاتێکیت ئەڵی قەمەر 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 دوو بڕگەیە، بەڵام کاتێک کە بیکەی بە کوردی بیکەی بە مان یەک بڕگەیە. تۆش لێرە پێویستت بە چییە؟ بە بە دوو بڕگە هەیە. ناچار ئەبیت ناتوانانی تۆ بڵێ بە خاتری ئەوەی ئەم وشە عەرەبیە بەکار نەهێنم بێ پەیامەکەی خۆتکەی بە قوربانی ئەوەی کە وشەیەکی عەرەبی بەکار. بەڵام لێرا زمانەکەش زمان بەعرز دەکەم زمانەکە شتێکی غەریب نییە. یعنی کێ تا تاکی کورد تاکی کورد کێ هێنە زانە قەمەر یعنی مانگ؟ تۆ نەهاتووی وشەیەکی عەرەبی مردوون نابێت ڕەنگە بۆ میسرعی دوایەوە بەیتی دوای مانی شە بەکار هێ نابێت. بەڵام مەبەستم چییە؟ لێرەیە یاسا عەروزیەکە تەحکوم ئەکا بەسەر تووا وشە عەرەبیەکە بەکاربێنی. ئەمە یەک خاڵ. خاڵێکی ترکە لە هەمووی گرنگترە مامۆسا هەژار قولێکی هەیە، ئەڵێ هەر وشەیەکی بێگانە هاتە نێو فەرهەنگی زمانی خۆتەوە زمانی دایکەوە، ئەگەر پاش ماوەیەک قسەی پێکرا بەکار هات تەوزیف کرا، ئەڵێ ئەبێ بە بەشێک لە زمانەکەی تۆ. ئێستا کێ هێ لێمە نەزانێ جومعە یعنی چی؟ کێ هێ لێمە نەزانێ قەڵەم یعنی چی؟ قەڵەم هەر قەلەمەکە عەرەبیەکەیە. خاتوون نەسرین، بە دەقێک دواتر وەڵامی و پرسیارشم بیتەوە، ئەگەر مەسەلەن چۆن پارێزگاری لە زمانی شەکەی بەڵام دوای دەقەکە. کە من کاتێ لە چاوی یار ئەوینی دڵ سەمان بینی، خەیاڵم وا نەکرد هەرگیز منی ئاشق بەکەمشینی. کە من کێش بوو دڵی شێتم لە پرشنگی نگاو رازی، وەکو بولبول لە باخی گوڵ نچیری بووم کەوان بینی. بە سحری لێو بە ئاسانی تەلسمی بوو مەلی ڕۆحم، شەوی تارم بە ڕۆژ گۆڕاو لە من وابوو کەشان بینی. نەهات جارێک بتارێنێ تەنیای ئاشق بلاوێنێ، ئەوەی دەرکەوت لە کرداری لە ڕوخساری سەوام بینی. لە پاییزی گەڵای زەردم دەناڵێ دڵ بەسەر خۆشی، هەزاران داخ کە من بۆچی لە عشقی پاک جەفان بینی. پێم خۆشە بابەتی ئەوەی ئەو پرسیارە وەڵام بیتەوە. لەم جوورە تێکستا چۆن پارێزگاری لە زمان بکەین لە کاتێکا کە ڕەنگە ئێستا بوو ئێمە زمان زۆر زەرور بێت کە بتوانین دەوڵەمەندگی زمانەکەمان کاری بکەین؟ بەڵێ کاک بستون، کە من لە ڕۆژهەڵات مەکتەبم تەواو کردووە، فارسیم خوێندووە و هەمووی وشەکانمان عەرەبیە. کە دەستیشم کرد بە نووسین زۆر وشەی عەرەبی و هێنم بەکارهێنا لە کوردی. کوردیم ئەخوێندەوە بەس لاواز بووم، ئیملاکەی لاواز بووم، خوێندنەوەکەیشە لاواز بووم، بەس هەر بە زۆری خۆم ئەم خوێندەوە. کە هاتمە باشوور خۆم بە شوێنیان ڕۆیشتم. ئیسە من تا ئەو جێگە بتوانم وشەی کوردی بەکارێنم لە زاراوەکانی تر، ئەگەڕم لە زاراوەکانی تر، لە ڕۆژهەڵات، لە شارەکانی تر وشەیەکی کوردی بەکارێنم تا ئەو جێگە بتوانم وشەی عەرەبی و فارسی بەکارێنم. مەگەری تر مەجبور کەوم لە هاوڕای لەوەی کە کەمی ینی بۆ منە پارێزگاری لە زمانەکەش بکەی لە تێکستەکان. هاوڕام
هورام لگل و ساست که زمانی دایکی پارز را بیتو همونی کردی بیت دست کان خوش بیت که اگر دنشین آبیت دقی کلاسیکیش با کردیانی آبم شیوه بنوسرد که نتوان من حذف کم باشی شعر خوانم کم بمب بابتا اما لراستیا ل بعض میکه اخلین و خم عن نازنی لسر کامیان قرار بین زاریوی خم عن پیکما زاریوی خم عن ستور پیگوریا زاریوی شاعر کان من کردو با قدو با نماینده کی ادبی زور باش زاریوی شاعر به هان کما کینو بشو کانا کینو بلان انسان بل لم نیوندا بدو حقیقتا بگریا اما شاعری زور زور باش من هيك فخری ان پیو کین بون منتو بدو ادبیات شعری وكوبل النالي يا مولوي يا محوي امانه بقريه شنو سيوانا اواها توتا برهم مقر هلاي تشابي تيابيا لا ادبيات كاني فارس عربا برو شاعر كان خوان زينو كانوا شاعر كان خوان ناس نو انو دسكاريان كراو جوان كاريان بوكرا بمبستي بيشكوتني ادبي خوان باشا اما شاعري كرد حتى استا برأي من كاري سركي خوينا كردوا لبر اويك هیچ شاعری نیتوانی و ببی به هوکاری دروزبونی زمانی استاندار خوی اما مردی شاعر اما ارکی شاعر تو سری فردوسی شاهنامه فردوسی که زمانی فارسی لسر شاهنامه که او دروزبو که خیانت و غشه که زوری لزمانی دروسی کانی کردو لسا چلی زمانه که زیادر عربی بردو تیا پینوسی تو لسا بیز بو بیز پینج زمانی کردی بردو تو لسا پینج بو دی زمانی آذری و افغانی و پاکستانی بر دو جز یکی زمانی خوان زور کما سری که زمانی انگلیسی لسر زمانی شکسپیر دروز بوا زمانی روسی لسر رومانوس و شاعری که زور دروز بلام زمانی یگرتوی کردی لسر حتی لسر زمانی هیچ شاعری دروز نبوا باشا تاکا کس که هولی امیا و مولوی بوا مولوی قاعده که زمانی یگرتوی دروز کرد بناوی زاری گوران باشا که باشترین شاعر و امکار بود نمونش با شعر کانی که وشی بیگانه تیانیه دیوانه که به زاراوی جاورو نوسی و باشا شعر دیوانی فضیلی به زمان عربی نوسی و دیوانی الفواکحی به زمان فارسی نوسی و باشا عقیده مردی به زمان سورانی جافی نوسی و شارزاب و لهمو زمانه کانو شعر کانی هیچی تیکل نکردو و باشا بلام زمانی روشگار اگر گران کاری نه هات زمان امین برده ام زمان ابو به زمان کی استاندر بو تو تماشا که منطقه جاورو هم له روی جغرافی او هم له روی نفوس او زور زور کمل له مو پرشکانی هورامانه ادبیات له مو یان بقوت تر او زور زور محترف شه یسبونه مونا هورامی لهونو هورامی پاوی کشان لسر او ناب ام زمان زمانی رئیسی هورامی بیا لکاتک ازورتنی ادبیاتی پینوساوا اگر دوین پرسیاری منو به کورتی ولا من بیتو لناو قسکانی برستا اما جبو کرد که یم شاعر نیتوانی و اما بکات بول بنرتا ارکی دروس کردنی زمانی استانداردیش خود بتنا ارکی شاعر نیل راسته خوی اصلا ارکی زمانی شاعره اگر تو تماشا که کاغ بیستون شاعری اما بم روالت بسوک و تعبیر و تقلیدی ای بینین اگنا شاعر ارکی که زور زور گوری لسر ارکی زمانی لسره پاریزاری زمانه تو تماشا که زمان اونه لری پیامی شعر او اگه با خلق با منال با گوره با بسوک با نخوانوار و با خوانوار لری هیچ پیامی که تر او نگه با کس لری چیروک او نگه لری پخشان او نگه لری مقالات او نگه لری گیت تیوژین او نگه بلام شعر تماشا کی هر سمعکی به شوی هر کس گوی له شعر به حسب ورگرتنی اکا چبه خوینو یو کو دقی شعر که خو بیا چبه کاتیک اکری به گورانی و بسرود اما پاریزری زمانه شعر پاریزر زمان ارکی کی زور گوری لسره زور زور سپاس زور زور خوش حال زور کاتم نما اچمولای خاتم نسرین اگر دوای قصه برز بو برنامه کا بو بابتک اگر هبت سپاس بو برنامه کا تان دس خوشتان کم هیوادارم شعر کان من بتوانن او شاعرانه کا خوان به شاعر زانن خوان نو بکن بشون یا برون برو الله زکه واره تا گور دانش بجوی لو استانه وسن وکو آوه کلجه که امینه توا بوگه نکا حتا بخوینی توا زیادر تیگی تو زیادر فیره بید هیوادار
کاک نبست پنجمی عزیز. من پیم خوشه لیره باسی او بکم دانشنیم هاوریانه و قصه کردن نصر شعری کلاسیک و ترخان کردنی برنامه ای که اوا او هاوریانه که خوانری شعری آزادن یا شعری آزادن مثلا به شوه که تشنج وری نگرن چون لازال ماموسا دینشین و نسی خان و خوش مر شعری آزادن نسین شعری آزاد به شعر انا ازانین شعری که زور یعنی جوانی تیایا پیامی جوانی تیایا موسیقای تیایا شعری که این کاری لیه نکرد که شعره بلان برنامه که متعبر بود شعری کلاسیک دست کنم زور زور سپاس زور زور خوشحال بوم با آمده بونی همو تن بینرانی براز خوشویست لیره دو بمشه و گشت مکوتایی ام برنامه من تا برنامه داتو با کامران تنسپرم خواتان نکم